ئای زەمانە وای لێ کردوم پەرێشانم وازواسم، گەر نمازەکەن یاران ئیدی دەمرم خلاصم. ئیمشەو هێندڵم پڕا تەواو پەست و کەساسم، حەز دەکەم بە تەنیاوم نەئەمەوێ کەس بناسم. لە داخی ئەو دۆستانەی بە خراپەت دەکەن باسم، من یەک عادەتم باشە خۆم بە کەس هەڵناواسم. دوژمنی کەسی دووڕ و ئینسانی هەرە پاسم، ڕێزی گشت خەڵکێک دەگرم لە عەنادەم لە قیاسم، لە عەنادەم لە قیاسم. ئای هەمووی لە داخی کچێکە دڵی من دێوانەیە، دڵم شێت و دێوانەی ئەو جووتە چاوانەیە. ئای باڵداری عەشقی تۆمە دڵی تۆ هێلانەیە، شیرینی عەشقی منی فەرهاد لەو چێوانەیە. جوانیم نەدید لە شێوەی زۆر جوان و شەهانەیە، باخەوانی عەشقی تۆم ئەو جووتە سێوانەیە. دڵم سەرمەستی جوانی ئەو جووتە لێوانەیە، بەڵام یاری نەشمیلە لە من بەماهانەیە. دڵ لە سایەی سەری تۆ دەسوڕێ پەروانەیە، لەبەر ئەو سینگەی دەمرم هەمووی خانەخانەیە. گیانە جوانی تۆ جێگای هەزار تیر و تانەیە. ئای هاوار و داد بە ماڵم سەختە دەردی بێنازی، ساقی وەرە بۆم تێکا بە یادی چاوی بازی. هەت ناگەی بەو خۆشیەی ئاواتی پێدەخوازی، زۆر کەس هەن لێم دەپرسن بۆچی هێندە ناڕازی. حەز دەکەم سەر نێمەوە بمرم بەسەر فرازی، حەز ناکەم خۆم ببینم بەعزەلیلی و لاوازی. تا مازیاخی مابێ لانادا لە ڕێبازی، یەکێ لە ژیان یاخی بێ قەت ناگا بە مرازی. باوەڕ ناکەم کەس لێرە بگاتە ڕاز و نیازی، خۆش بە حاڵی ئەو کەسەی دەمری و دەبێ دەربازی. هەتا ئێرەمان هێنا بەغەم بەعری و ناسازی، دنیا مەرگ و مردنە دەمرین بەبێ جیاوازی. سەربەرزی ژیان کردن دەبتە مای شانازی، بە شادی عەبدۆڕەشی بژی بەسەر فرازی. گەیلانی دلایڤەر نەیبینم بە بێنازی، بەندی شکر عەلاقیا بالێم نەبێ ناڕازی. بۆ ئاری بەلاشاوەی لێی دەبیدەیە گازی، فریادی نۆهەتوو نۆی لەنێوە شارێ شازی. هێ من بەلنەشەی لێدا لە بەیات و عیزازی، لەگەڵ عەمە بەندۆی ما ئەو شۆ دەیڵێ بە شازی. ئەی ئەمن هەوبەندەی دەڵێم چێ هەیە بڵێوانیە، تەواو سەرم سوڕماوە وەک جاران نەما دنیا. ئای هەر کەسێکی دەبینی سەیارەکی لە بنیە، دەنازێ بە پارە و پوڵ ساحێبی سێ چارخانیە. سیلەی ڕۆحم نەماوە براگای لە برانیە، هەیە تێر هەیە برسی ئەو زوڵمە قەد ڕەوانیە، هەیە تێر هەیە برسی ئەو زوڵمە قەد ڕەوانیە. قەدمە نازە بە ماڵت ماڵی دنیایە چنیە، دنیا 52 ڕۆژە ئەو پۆست لێدانەت لە چیە. خۆ کەس ماڵی دنیایەی لەگەڵ خۆی نەبردیە، هەیە لە کۆشک و تەلار هەیە لە کەونەخانیە. هەوەی دێڵێم واقیعە چێ هەیە بڵێوانیە، هەوەی دێڵێم واقیعە چێ هەیە بڵێوانیە. ئای با باسی مەرجی خۆم کەم وازە لەم سوڕێنێ خەم بۆتە هاوڕێژیانم قەت وازم لێ ناهێنێ ئەو خەم و ئەو مەراقەش گشت شەوێک دەمگریێنێ لە دڵ ڕیشەی دەبەستێ لە دڵدا دەمسووتێنێ خەمیش وەک سەرەتانە لاشەتدا دەڕزێنێ تەمەنا دەکەم لە خوا هیچ کەس وەک منی لێنێ وام لێ هاتووە هیچ شتێک غەمی دڵم ناڕەوێنێ لە دەست دۆستی بێوەفا کێ هەیە دەرم بێنێ لە داخی بێوەفایان مەرگ هێرشم بۆ دێنێ ئەو باسەش یەکجار قوڵە باسی کەم دەمگریێنێ وەلعەسری خەم و خەفەت ڕۆژێک دێ دەمرێنێ حەزرەتی ئیزرائیل دێ کۆتای بە ژینم دێنێ هەرچیم لە دنیا بێ لە پاشم جێ دەمێنێ گریانی خزم و کەسم خەڵکی بە خەبەر دێنێ هەرچیم دۆست و ڕەفیقە فرمێسکی دەبارێنێ دۆستی بە وەفام زۆرە گەر هێقەی خۆی بدڕێنێ زەنگ لێدەن بۆ دۆستەکەم بڵێن عەمرت نەمێنێ با ڕۆی ئامانج یاخی کێ هەیە بدلاوێنێ ئەوجا هەواڵی مەرگم دەڕوا لە بۆ گشت شوێنێ بەعزێ کەس بەو هەواڵەی زۆری تەعجوب دەمێنێ بە شادی عەبدۆ ڕەشیا ئەو یادگاریە دەمێنێ چون عومەر کوڕی تۆیە خوا لە عەبدۆی نەستێنێ گەیلانی دلایڤەر بەندە بەندەم پێک دێنێ بۆ کاک شکور عەلاقیە ناوی چۆتە گشت شوێنێ موسای شێخ محەممەدی بەندە بە دڵ دەخوێنێ ئاری بە لاشاوەی ئەو یادگاریە دەمێنێ ئەو یادگاریە دەمێنێ. ئەی برادەر لەگەڵ تۆمە من بە دڵ برادەرتم تاقیم کەوە بزانە هەتا مرنێش لەگەرتم. ئەی لادوانە بێ دوژمنمی هەمن بە دوای زەرەرتم لە ڕۆژی تەنگانەدا بەخۆم چەک و خەنجەرتم شانازی دەکەم هەگەر پیاو بی بڵێم نۆکەرتم لە بۆ سەرما و گەرمایش وەکو چەترێ لەسەرتم قەت وا فکر مەکەوە ئەمن بە دوای نەزەرتم لە پێناو تۆ دایدەنێم بەخوای دڵی کەرت کەرتم لە ڕۆژی شەڕ و کێشەش دەمانچەی بەر کەمەرتم بەڵام ئیستغلال مەکە بەڵام ئیستغلال مەکە هەتا مردنێ لەگەرتم بۆ گەیلان دلایبەر من دۆست و برادەرتم حومەری عەبدۆ ڕەشی وا دەیڵێم بەرامبەرتم حومەری عەبدۆ ڕەشی وا دەیڵێم بەرامبەرتم بۆ کاک ئاری بەلاشاوەی هەتا مردنێش لەگەرتم. ئای بۆ کێ بڕۆی لە دواتم عاشقی قەد و باڵاتم ئای بۆ کێ بڕۆی لە دواتم عاشقی قەد و باڵاتم هەتا تۆ بۆ من نەبی قەت ناگەم بە ئاواتم خۆزگە بۆ تاقە شەوێک وەرزە ژوانت داتم ئەو کات ئاستت پێ دەکرد من چەندە بە هیواتم هەمووی لە تاوی تۆیە غەمبارم کزوماتم خوا دەکا باڵای تۆمی لا هەموو شتێک قەپاتم بۆم لێ دەکەی کافر خاک و خۆڵی بەرپاتم هێندەی بەدوای تۆ کەوم نەماوەی سراتم شادی عەبدۆ ڕەشی ئەو شەو بۆ ئێرە هاتم سون عومەر کوڕی تۆیە بەدڵ و بەژیان فیداتم گەیلانی دلایڤەر حەز ناکەم کزوماتم ئەو فریادەم خۆش دەوێ بمناسەی زیباتم ئاری بەلاشاوەی جێ بدە کەلیماتم عەلی لە خەتا بەدڵ و بەژیان فیداتم مێوانی مام عەلیمم ئەگەر بۆ ئێران هاتم ئەگەر بۆ ئێران هاتم. ئای هەزار نەحلەت لەو کەسەی نامەردە خۆی پێمەردە، هەزار نامەردی ئەوها ڕووی مەدێ سەی تێبەردە. ئای هەزار نەحلەت لەو کەسەی نامەردە خۆی پێمەردە، هەزار نامەردی ئەوها ڕووی مەدێ سەی تێبەردە. قەت بەو کەسە ناڵێم پیاو دەگەی لە برادەرت، ئای من بۆ برادەری خۆم، من بۆ برادەری خۆم زۆر شتم بە هەدەردا، بۆ زۆربەی دۆستەکانم قازانجم بە زەرەردا. بەڵام با چاک بزانێ هەمووی لە سەری قەردا، قەردار قەردی نەخواردیە با سەری خۆی لەبەردا. بۆ کاگەیلاند لای بەری بابوو با پیری مەردە، لەبەر خاتری جەنابی یەک دوو بەندم بۆی هەردا. ئاری بەلاشاوەی حاڵی دەکەم بەو بەندە، بۆ موسا شێخ مەحمەدی دەیناسم هەگەر مەردە. فریاد 99 حاڵی دەکەم بەو بەندە، دەبێت جوانی بۆ بڵێم دەزانم هەگەر مەرد، ئای دەزانم هەگەر مەردە. ئای چەندی لە باڵای جوانم کراس و کەوەی قەدیفە، هەزار ماشەڵا جوانم لە جوانیان بێ تاریفە. بۆچی هەولێرین دەڵێن چەند بە عەیا و زەریفە، بۆ خۆزبێنی دەنێ ئەرم خزم و قەوم و تایفە. بابکە ئەوچەم بۆ من بی دەبمە سۆفی و خەلیفە، سەردەخەم بەسەر سینەی نەرمە دەڵێی بەعریفە، لەبەرەو سینگەی دەمرم بانە دەڵێی ڕەسیفە. دەسەر ناگرم لە باڵای بالێم دەن بە قازیفە، بەدڵ و ژیان خۆشم دەوێ بە سۆز و بە عاتیفە. یاخۆ وێرانە ماڵبی هەر کەسێ مخالیفە، بە شادی عەبدۆ ڕەشی دەمێنێ ئەو ئەرشیفە. چون عومەر کوڕی تۆیە دەیناسم بێ تاریفە، گەیلانی دلایڤەر پیاوانە و بە مەوقیفە. لەبەر شکر عەلاقی پایەدار بخوایە سەدام دێوە قازیفە. موسا شێخ محەممەدی ئەشهەد و بێعەریفە، ئاری بەلاشاوەی پایەدار بخوایە سەربەرزن بە تایفە، سەربەرزن بە تایفە. ئەی تاکەی ئەو دڵە شێتەم حەشقی باڵای پەریبی، بۆچی دەبێ ئەو دڵم شێت و دەربەدەریبی. ئای ئەگەر ڕۆژێ نەیبینم ڕازەمرم لە غەریبی، دەترسێم ڕۆژێ بڕوا ڕاز لە من بێبەریبی. خۆزگەم بەو دووکاندارەی گەریارم مشتەریبی، تاکەی لە دووری جوانیت ژیانم دەردەسەریبی. خۆشی لە خۆم نەبینم بەس قوڕم بەسەریبی، دەترسێم یارم تووشی غەم و ژانە سەریبی. ئای دەترسم یارم تووشی غەم و ژانە سەریبی، بابی بە مێردی بدا تووشی دەربەدەریبی. مێرد بە یەکەچی بکە هەر وەکوو کەن غەریبی. ئای بیداتە کابرایەکی تا مردن لە گەریبی، دارەک لەسەر پشتی سەی دارەکیش لەسەریبی. زۆر جاران بە خۆم دەڵێم بۆ حالی خۆت غەریبی. ئای زۆر جاران بە خۆم دەڵێم بۆ حالی خۆت غەریبی، بۆ چ ناچێ داخوازی تا مردن هاوسەریبی. وەحدەم دایە دەیخوازمێ تووکی سەرم وەریبی. بۆ گەیلەند لای بەر با بەندەم لەسەریبی، هەموو بەندەکانی من بەندەکانم پێشکەشی بۆ گەیلەند لای بەریبی. موسا شێخ مەحمەدی با حەمە برادەریبی، بۆ شکر حەلاقی با بەندم یەکسەریبی. عومەری عەبدۆ ڕەشی دەڵێ زابت تەدریبی، دۆستی من عەبدۆ ڕەشە وا دەیڵێم با بەندم یەکسەری، ئای با بەندم یەکسەریبی. ئای دڵتەنگ و پەرێشانم کەس وەک من تەنیا نییە، ئەو دنیایم لەبەرچاو سەعرە چۆڵەوانیە. شیوەن و گریانی من هەروا لە خۆڕانیە، لەم ژینە پڕمەینەتەی دڵی من قوربانیە. بۆیە عەز دەکەم بمرم چاوم لە دنیا نییە، دنیا پڕ بێوەفایە هیچ کەس بە وەفا نییەم. خەڵکی دەورانی ئێستا لەگەڵ یەک تەبانیە، لام وایە ئەو دنیایە هیچ کەسی تێدا نییە. کەس تێناگە لە دەردم، دڵی من زیندانیە، بەشی منێشی دامە و تەنیا چاوەڕوانیە. حەز دەکەم نەجاتم بێ، بمرم بە واسانیە، ڕقم لەو زەمانەیە پڕی بێویژدانیە. بە شادی عەبدۆ ڕەشی بۆ تواو گۆرانیە، من عومەرم خۆش دەوێ دوایە نەڵێی وانیە. بۆ شکور عەلاقی هەر دەڵێی ئیسپانیا، موسا شێخ محەممەدی ئەو دۆستی گەیلانیە. فریادی نواتونۆی بۆ تواو گۆرانیە، ئاری بەلاشاوەی با پێم نەڵێ وانیە. باداوانی شاد من بە شادی گەیلانیە، پایەدار بێ عەبدۆ دەک کوێر بم زیندانیە، دەک کوێر بم زیندانیە. ئای دەڵێ سندت بۆ دەخۆم بەو خوای تەنیا و تاکە، دنیا مەرگ و مرندنە، دەڵێ نار چاکە چاکە. زەمانە پیری کردم دەڕۆم بەو لاکەلاکە، دەزانم لات بینمەوە دەمرم گەر نمازەکە. غەم و دەردی زەمانە و لەسەر دڵ پەڵەو ماکە، هەزار خۆزگەم بەو کەسەی دنیای لەلا ڕووناکە. تۆ سەیری دنیای ئێستا چەند غەریب و خەمناکە، هاوار و داد و بێداد لە دەست خەڵکی ئێستاکە. بە چاوی خۆت بیبینە سەیری هەموو دنیاکە، یەکێ تێر و پۆشتەیە یەک بێ بەرگ و خۆراکە. یەکێ کوڕە فەقیرە یەکێ بابی مەلاکە، یە خزم و کەسی زۆرە یەکێ بێ باب و داکە. یەکێ لە ژیان غەریبە یەکێ سست و چالاکە، یەکێ بە خۆشی دەژی یەکێ ماندووی لاکە. یەکێ زۆر مەرد و پیاوە یەکێ زبر و خاشاکە، یەکێ لە دوای فیتنەیە یەکێ زۆر دڵی پاکە. یەکێ دەستە مزگەفتێ یەک محتادی تریاکە، بە چاوی خۆت نەیبینی باسی چیت بۆ بکەم کاکە. هەرچیم زانی پێم گوتی تۆش مەوەستە و خێراکە، تا ئەو کاتەی دەتوانی لە دەست نامەردان ڕاکە. بە شادی عەبدۆ ڕەشی بانەڵێ یادم ناکە، چون عومەر کوڕی تۆیە شاد بێ ئەو کوڕە چاکە. گەیلانی دلایڤەر بانجی لێ دەکەم کاکە، موسا شێخ محەممەدی لە گشت دنیای بێباکە. بواری بەلاشاوەی یەکجار سست و چالاکە، پایەدار بێ شکور دەڵێی کوڕە مەلاکە. بۆ فریاد نۆ هەتونۆی وا هەست نەکا خەمناکە، وا هەست نەکا خەمناکە. ئای بەچ سوێندت بۆ بخۆم ئەگەر دەڵێ وانییە، ئای ئەوەی دەڵێ وانییە ئاگای لە دنیا نییە. ئای بوختان و دروغەی ئای کاری نائینسانیە، هەلەو بەندەی مەقسەدەم تەبای و یەکسانیە. لەو زەمانەی ئەوڕۆکە برا ئاگای لە برانیە، هەیە تێر هەیە برسی ئەو زوڵمە ڕەوانیە. هەیە زۆر دەوڵەمەندە ساحێبی بیستخانیە، هەر هەیە زۆر دەوڵەمەندە ساحێبی بیستخانیە. لەگەڵ سێ چار وەنەوشە و حیماڕە و کۆمپانیە، خواردنە ناخۆشەکەی تەشریب و بریانیە. هەموو مانجێ یەک دوو جار لە سەفرە و سەیرانیە، ئیواشەیە فەقیرە محتاجی یەکنانیە. دنیا شای و بەزم بێ لەکنەوی گرانیە، ئای ناوگیرفانی بگەڕێ یەک حانەی تێدانیە. ئەو زروفەی ئەوڕۆکە زۆر زۆر بێویژدانیە، ئەوەی دەڵێ پشتی توم باوەڕکە ئەو هانیە. ئەوەی ئێستا من دەیڵێم قسەی سەر زمانیە، ئای نا قسەی خوای گەورەیە و نە قسەی قورحانیە. ئەوڕۆ ئەوەی لەگەر جەنابتە لۆهین و لۆنانیە، قسەی من حەق و ڕەقە یا خلافی تانیە. ئەو دلایڤەرە خۆش بێ گەعدەیکا گەیلانیە، گەیلانی دلایڤەر مەردی لەو نەوعەینیە. بۆ ئاری بەلاشاوەی ئەفعالی شێرانیە، موسا شێخ محەممەدی دوژمنی کاکە موسای ئەفعالی ژنانیە.. ئای فریاد 99 بۆ تۆیا و گۆرانیە، بۆ فریاد 99 دێڵێمە گۆرانیە. دۆستم شکر حەلاقە دوایە نەڵێوانیە، حومەری عەبدۆ ڕەشۆی مەردی قەد ئەوهانیە، قەد مەردی ئەوهانیە. ئای لە سای دۆستەکانم زۆرم دیتاڵی سوێری، نەفرەت لە دۆستی نامەرد عاشقە خێر و بێری. ئەگەر دۆستی خۆت نەبی دژمن قەت بێت ناوێری، بەخوای هەر دۆستی خۆتە دەتبا بەرەو هەڵدێری. چاوەڕوانی مردندا مانگ و ڕۆژی دەژمێری، پشت بە خودای ببەستە خۆت بە هیچ کەس نەسپێری. کامەی دۆستی ژیانیدا ئەو بۆ مەرگ دەلێری، با نامەردان بزانن هەردەنجان لە تێری. وەڕینی سەگ و سەقەڵ نابن بە نەڕەی شێری، لە گەنجی چی بچێنن دەیدورن بە جوامێری. مەحاڵە ئینسانی مەرد ژیانی خۆش ڕابێری، بە شادی عەبدۆ ڕەشی وا چاکە جێ ڕادێری. چون عومەر کوڕی تۆیە هەڵنایە لە بەرشێری، گەیلانی دلایڤەر وا چاکە جێ ڕادێری. موسای شێخ محەممەدی هەر بژی بە چاودێری، بۆ شکر عەلاقیە بەندە لە بۆی دەنێری. فریادی 99 مەشهوری نێو هەولێری، ئاری بەلاشاوە ئیشەڵا ئاخیر خێری. چون مام عەلی لە خەتا هەڵنایە لە بەرشێری، بە شادی مام عەلی بەندە لە بۆی دەنێری. ئای خەڵکی لە من دەپرسێ بۆ هێندە مات و سیسی، ئای بۆچ ئەوەندە ماندی بۆ سیلاک و خایسی. ئای هەر بەندەکی من بیڵێم زۆر جوان دەکەم دایسی، وام لێ مەکەن تووڕە بمێ بەناوکەوم وەک میسی. ئای وام لێ مەکەن تووڕە بم بەناوکەوم وەک میسی، لە دەست خەڵکی ئێستاکە زۆر تووڕەمە بە پیسی. هەیە پۆزی لێدەدا بە پارە و بە مارسی، ئای ساحێبی 100 دەفتەریە لەگەر 6-7 ئۆفیسی. ئای لە مارێ دانیشتیە وەک سەرۆک و ڕەئیسی، خواردنی بە delivery لە بۆ دێ لە ABC. لە مارێ دانیشتیە دەخواز غارەیس، ئای ڕەنجی بێجامەی بەری تاخمە لەگەر قەمیسی. ئای کاکە وەرە سەرە خۆت لادوانە بێ مخلیسی، دوو ئۆندەی دیکەت هەبێ لە لای من هەر مفلیسی. پۆزدە سەر کەس لێ نادەم گەر بچمە جێی تاتلیسی، گەعدەی گەیلاند لای بەریە بە خۆم دەمە مخلیسی. گەعدەی مامە گەیلانیە بە خۆم دەمە مخلیسی. موسا شێخ مەحموودی حەمە دەبتە مخلیسی. دەبێت جوانی بۆ بڵێم، دەبێت جوانی بۆ بڵێم، دەبێت جوانی بۆ بڵێم بە خۆم دەمە مخلیسی. ئەو دووحایەی بۆ دەکەم دوور بێتن لە چاوپیسی، دوور بێتن لە چاوپیسی. ئای کوردستان وڵاتەکەم دەڵێ باشتی خوایە، نەفرەت بێ لە دوژمنان چاویان پێمان ئاڵایە. یان وڵات ئازاد دەکەین یان دەمرین لەو ڕێگایە، هەر ڕۆڵەی ئەو گەلەیە هارەمان و ئازایە. بۆ شەڕ لەگەڵ دوژمنان هەموو دەمژە فیدایە، ئەوەی سەنگەری گرتیە پێشمەرگە و گەریلایە. لەناو هەموو دنیادا گەلی کورد بێنەوایە، ڕۆژهەڵاتی ئێرانە، ڕۆژاواشی سووریایە، لە باشووری عێراقە، لە باکووری تورکیایە. هەمووی دوژمنی کوردن ڕووڕەش بن لە دنیایە، تورک و عەرەب و فارس لەگەڵمان لە تەبایە. ئازادی و سەربەخۆی کوردیان پێ ناڕەوایە، کوردیش وەکو وڵاتەن خاوەن خاک و ئاڵایە. ئەوە چەندی سەرکردەی بوێر و بەتوانایە، مێژوو لە یادیان ناکا لە بۆ هەتا هەتایە. پاشادی عەبدۆ ڕەشی سەد بریا ئازاد وایە، چون عومەر کوڕی تۆیە من بۆی دەکەم دوعایە. گەیلانی باداوان بەعنەڵێ ناوم نایە، بۆ کوڕە شێخ مەحموودی بەسڵامەتێ موسایە. موسا شێخ مەحموودی دۆستەکی بە وەفایە، لەگەڵ ئەو کاگەیلانەی هەیەک نەبن خودایە. بۆ شکر عەلاقی 100 بریا لێرە وایە، پایەدار بێ شکر یادی لە یادان لایە. فریاد نۆ هەتوون و کوردی ڕوکنی دنیایە بە شادی مەڕوان خاچیش چاوی لە چاوم نایە. هەی جێڕا بگرێ خەڵکینە با ئەو بەندەی پێک بێنمێ هەی هەر بەندە چیش من بیڵێم بە جوانی دەینەخشێنێ هەی لە هەر جێیەک دانیشم مەجلیسی ناشێوێنم بە کورتی و موختەسەری با جوان تێتان گەیەنم هەرچێ دۆست و برادەرە حەلا ڕێز عەلا عێنم ئەوە تەبیعاتی منە ئەگەر بڕژێتن خوێنم. ئەی ئەوە تەبیعاتی منە ئەگەر بڕژێتن خوێنم چاوی ڕاستەم غەرەتکە ئەوەی چەپەی دەردێنم دەستی چەپەم غەرەتکە ئەوەی ڕاستەی دەشێنم شەیتان دەڵێ دەست پێکەم ئێتە ڕووهیشی بستێنم. عەیبی ئێمە چی شەش بستن لە مەعرەزان دەربێنم لۆ فشەی لە پێش خەرکی بەتەڕ ناش هەریستێنم شەروارەکی شووشەیی گورگوری بی پشتێ های دەمانچەی دێخمە تەنگم زەرور بی بیتەقێنم. های ئەوەی لەگام و هیچە خراپی لێ دەشێوێنم بەخۆم فێرە مەلەتکەم پێم دەکرێ بتخنچێنم. بۆ حەلی نیرۆی یەک بە خۆ دەنگ هەڵدێنم کاک هاری بەلاشاوەی نابێ دڵی بشکێنم یاڕەبی بێ بەڵا بێ لێرە دەنگم هەڵدێنم بۆ ئاری نایکسی لێرە بەندە پێک دێنم دۆستم عەبدۆ ڕەشە یەک بە خۆ دەنگ هەڵدێنم حومەری عەبدۆ ڕەشی نابی دڵی بشکێنم دۆستم شوکر هەبە ئای دۆستم شوکر حەلاقە لێرە خۆم دەنەقێم ئای دەبێت جوانی بۆ بڵێم یەک دوو بەندە پێک بێنم. ئای بەند بە بەند ئێمە خوارێ سەر لە خۆم ناشێوێنم فریادی 99 زۆر زۆری بەخێر دێنم موسا شێخ مەحموودی ئەو بەندەی بۆ پێک دێنم گەعدەی گەیلاند لابەری گەعدەی گەیلاند لای بەریە یەک بە خۆ دەنگ هەڵدێنم کاک هاری بەلاشاوێ ئەو شێخەی بەستەستێنم هەرچەند لێرە مەوجود نییە بەڵام بەخێری دێنم لەگەر مام سەیدی دێڵم لەگەر مام سەیدی دێڵم بەند بە بەندەی نەخشێنم بەند بە بەندەی نەخشێنم. گۆرانیان لۆ کاکە عەبدوڕەشی داواکاری کاکە عەبدوڕەشی خۆشەویست بووە داوای کاکە عەبدۆی بۆی دووبارە دەکەمەوە. لێم ببوورە باوەجان نەمزانی دوالی دارە نەمزانی بە ئاسانی جێم دێڵی بە وێوارە دەزانم باش دەزانم نایەتەوە دووبارە چیتر تۆ نابینمەوە ئەم شادیە دوا بەهارە بابە بێ تۆ بێ کەسم ئەو خوای ئاگادارە لەوەتەی تۆ ڕۆیشتووی ژینم وەک ژەهری مارە ڕۆژ بە ڕۆژ دەتوێمەوە لەناو خەم و پەژارە بابە بێ تۆ ناتوانم چی بکەم چارم ناچارە دەگریم و دەناڵێنم حاڵم هێندە دژوارە بە شادی عەبدۆ ڕەشی وعدەیڵم بەو ئێوارە چون عومەر کوڕی تۆیە باڵ دەگرم وەک تەیارە تۆ گەیلانی دلایڤەر تۆ من جێی ئیفتیخارە بۆ موسا شێخ مەحموودی بەناوبانگە لەو شارە بۆ ئاری بەلاشاوەی زەفتی کەل لەو نەوارە بۆ کاک عەلی نیرۆیی ئێستا لەم نەوە دیارە هەردووکیانم خۆش دەوێ ئەو خوایە ئاگادارە ئەو خوایە لێتان دوورکەم هەرچی بەڵای ڕۆژگارە. ماڵە ژی سەید بژی کاکە مادە بژی هێمن مامەندی. هەروەی پێش ئەوەی باسی هیچ کەم سڵاو لە خۆشەویستان، ڕێزی تایبەتیم هەیە من لە بۆ خزم و دۆستان. هەروەی دەزانم ڕۆژێ دەمرێم هەمنیش دەستمە گۆڕستان، ژیانی خۆم بەبەندی دەکەمە شیعر و داستان، هێندە لە خۆم بێزارم بەجێی دێڵم کوردستان، ئەو کوردستانە خۆشم لێبووە بە گۆڕستان، شەوانە دادەنیشم وەکو سەرخۆش و مەستان، ئەوها لە سەرخۆش دەبم گەرمیان دەبێ بە کوێستان، لەوەتەی خۆم دەناسم هەر دەشێنم بەربەستان. بەڵام قەت قەت کۆڵ نادام دەڕۆم بەبێ ڕاوەستان، سەرما و گەرمای نازانم هەر وەکو خۆ نەویستان، هاوین لە لام زۆ ساردا لەکنم گەرمایە زستان، گەعدەی گەیلاند لای بەریا خۆشەویستی کوردستان، موسا شێخ مەحمودی بۆی دەڵێم شعر و بەستان. عومەری عەبدوڕەشی بە شعر و بە هەڵبەستان، دەبێ جوانی بۆ بڵێم بە نەوار و بەبەستان، ئەوەش کاک عەبدوڕەشە بۆی دەڵێم شعر و بەستان، هەزار بەندی بۆ دەڵێم لە قافیەی شعر و مەستان. دۆستم کاکە ئاریە بۆ کاک ئاری بەلاشاوەی مەشهورەکەی کوردستان، مەندە تەسویڕی دەکا مامەندی تۆش بەدەستان، مامەندی تۆش بەدەستان، مەندە تەسویڕی دەکا مامەندی تۆش بەدەستان، مامسەی جوانی دەڵێ بە شعر و بەند و بەستان، مامسەی جوانی دەڵێ بەبێ لەحزەی ڕاوەستان. سیم لێ دەکەی خودایە غەریب و بێتاوانم، دوور لە بابی شیرینم غەمبار و پەرێشانم، فیدای ناوت بم بابا خۆشم دەوێی وەک جانم، ئارسی دەکەم و ناکەم بابە بێت تۆ نەتوانم، لەو ڕۆژەی بەجێدەهێشتم لام تاریکا ژیانم، هەست بە غەریبی دەکەم دایمە چاو پڕگریانم، بابە تۆم لە یاد ناچێ سوێن بە دین و ئیمانم، لە دوای کۆچی تۆ بابا حەز دەکەم بێنەمانم، حەز دەکەم سەرنێمەوە ئیمشەو دەرچێتن ژیانم، چاوەڕێی مردن دەکەم لە مێژە چاوەڕوانم، بە شادی عەبدۆڕەشید دەیڵێم مەتا دەتوانم، چون عومەر کوڕی تۆیە بە شەرەف و ئیزدانم، بۆ ئاری بەلاشاوەی لە کاک عەلی دەڕوانم، بۆ کاک عەلی نیرۆیی دەیڵێم مەتا دەتوانم، ئەو دلای بەرە شاد بێ هەر لە یادی گەیلانم، بۆ گەیلانی دلای بەر زۆر بە ئاغای دەزانم، بۆ موسا شێخ مەحمودی لێک دڵم بەندەکانم، فریادی نواتونۆی دۆستی بەدڵ و بەژیانم، پایەدار بێ کاک شکر دەیڵێم مەتا دەتوانم، بەندەی شکر عەلاقی بە شەرەف و ویستانم. هەروەی جێ بگرە کاچی دوژمنێ ئەگەر تۆ دوژمنیم نی، من بە هیچت دانانێم وە دەزانم ژنیم نی، دەزانم بە ئاوات و تامەزرۆی مردنیم نی، شان لە شانی منمەدا ئەتۆکەی خواردنیم نی، لەبەرچی لە لای خەڵکی لە دوای باسکردنیم نی، لە خۆم باشتر دەزانم تۆ بە دوای کەوتنیم نی، بەس یەک چەقەلەی لێدام دۆشەکی نووسنیم نی. گەیلانی دلای بەری نورە و دوودی دەی منی، گەیلانی دلای بەری نور و دوودی دەی منی، دەبێ جوانی بۆ بڵێم بە گۆرانی گۆتنی، دەبێ جوانی بۆ بڵێم بە گۆرانی گۆتنی، بۆ موسای شێخ مەحمودی، بۆ موسای شێخ مەحمودی، بدبینم بەهێمنی، بدبینم بەهێمنی. ئای لەسەر سنگت ڕواون خۆخ و هەنار و لیمۆ، لەبەر ئاو زولفەت دەمرم سان جوانت کردووە نیگرۆ، لەبەر سەر کۆڵمەت دەمرم. نەرم و شلە وەک پەمۆ، ماسی سەر کوڵمت خۆشە شیرینترە لە گەزۆ. وانێ وەکو تۆ جوانن گەزیزە شوڵە شەو بۆ، سەبرم نەما ئەوەندەی لە دوات بکەم مەعتوسۆ. بەدڵ و گیان خۆشم دەوێی بەڕاستی و بەبێ درۆ، تۆ دین و تۆ ئیمانت بەجێ مەهێڵە و مەڕۆ. دەست هەڵناگرم لە باڵات سەرم ببڕن بە چەقۆ، موسا شێخ مەحمودی بڵێم بەدڵ دەکەم یادی تۆ. گەیلانی دلای بەر ئەو بەندەی دەڵێم بۆ تۆ، ئەو ڕەشەم بۆ شاد بێ هەر پایەدار بێ عەبدۆ. سون عومەر کوڕی تۆیە بەدڵ دەکەم یادی تۆ. ئاری بەلا شاوە و کاک فریاد نواتونۆ، بۆ کاک عەلی نیرۆی هێن مەردە بۆ تا هەڵۆ. پایەدار بێ حەمە، پایەدار بێ حەمە، پایەدار بێ حەمە، چاوی منە حەمە بەندۆ. هێ من بەلە شەی لێدا سوک لێدە لەسەرە خۆ، زەمانەکەی گۆڕاوە ئاق لە دەست خەڵکی ئەوڕۆ. لە ماڵی خۆت دانیشتووی دڵت تەنگە سەر بەخۆ، لەدەڵ زەمانەی ئێستا دەسووتێم وەک ژیلەمۆ. بمزانی بە ئاوهایە قەت گۆرانیم نەدەگۆ، ئێستا کۆت و زنجیرم دانیشتم دەستەوە ژنۆ. گەر هونەرمەند نەبوایەم باڵم دەگرت وەک هەڵۆ، بەخوای ناکرسی زوان و نەگرزەی زەین و ئیمۆ. نە نەشەی درامادی نە سۆمەدری نەسیمۆ، نە زغارەی جامەکە و نە کریستاڵ و نە دیسکۆ، نایگەڕان و سوڕان و نە کافتریا و گازینۆ، نایەرەق و نە شیباز، نایە بلاک جاک و ئۆزۆ، نایە دەماچەی چاردەخۆر، نە کلاشین کۆفی سیخۆ، نە تاریخ و نە کڵۆک، نە ئەمفۆڕ و نە ناتۆ، نە سەیارەی بیەم و نە مۆستانگ و کاماڕۆ. هیچیان وەفایان نییە، هەر درۆیە و هەر درۆ، هەر درۆیە و هەر درۆ. ئەی خوایە گیان سوێندم بە تۆ کە گەورە و میهرەبانی، خاوەنی هەموو دنیای بە درێژی و بەپانی، خاوەنی هەردوو ئاو و خۆر و مانگ و ئاسمان. ئای تۆ خاوەنی ئینجیل و تۆ خاوەنی ئینجیل و خاوەن کتێبی قورئانی، بەتەنیا و بێشەریکی تاک و تەنها و لێزانی، ڕسق دەری مرۆڤی با هەموو شێوەکانی، یەک بە یەک ڕسقت دایە ڕسق دەری هەمووانی. کەس لە تۆ گەورەتر نییە خۆت ڕەحیم و ڕەحمانی، مرۆڤ قەرداری تۆیە با هەناسە و ژیانی. حەقی وایە گشت مرۆڤ بە پیر و بە زەوانی، سەر هەر نەگری لە سوزدەی تا دەرزێنی و چەوانی. خێر و شەو نێژ و دوعا بخوێنتەوە قورئانی، بۆیە هەتا دڵ لێدا هەتا لەبەر بێگیانی. هەر قەرداری خوای گەورەی خوایە بە خۆت دەزانی، چاکەی تۆ نادەینەوە تا ڕۆژی زیندەگانی. هەر خۆت گەورە و بە ڕەحمی بە خۆت لەسەر سەرمانی، ئێستا دێمە من باسی دەوڵەتی کوردستانی. حەز دەکەم زۆر بە جوانی باسکەم لە کێشەکانی، بێجیاوازی باز دەکەم هەر هەموو حزبەکانی. سەرەتا دەست پێ دەکەم لە کێشەی حوکمڕانی، لە کێشەی دەسەڵات و گرفتی پەرلەمانی. من کێشەی شەخسیم نییە لەگەڵ هیچ ڕەنگەکانی، بەڵام وەک کوڕە کوردێک وەک لاوێکی سۆرانی، هەر ناوەک هاوڵاتیەک زۆر بە پێویستم زانی. دەنگی ناڕەزایی خۆم دەدەم بە حوکمڕانی، لە بۆ وەزعی کوردستان دەچێشم پەشیمانی. تورکیامان پێخەنی بوو مقاول و بازرگانی، تورکیامان پێخەنی بوو مقاول و بازرگانی. لەولاش وڵاتی ئێران کارگەی حەجەمەکانی، زۆر شتی بەسەرچوویان بۆ وڵاتی ئێمەهانی. لە خواردنی ئێکس بەیار هەتا دەرزی و دەرمانی، هەر هەمومانی توش کرد بەسیل و سەرەتانی. پارە نەمایە نەیبەن بەهۆی خۆشگوزەرانی، هەمووی چاوی بڕیوەتە لەسەر وەت و سامانی، هەمووی چاوی بڕیوە لەسەر وەت و سامانی. دەنا سوێن بەخوای گەورە کورد لێرە دەرچێ گیانی، کەس خەمی کوردی نییە سە سوێندم بە قورئانی. وەزعی خەڵکی کوردستان گەورە و گچکە دەزانی، کوردستان بکەینە دوبەی لۆ هەموو دانیشتوانی. با گەنجەکان کۆس نەکەن لۆ وڵاتی بیانی، بەسە هەتا کوکەنجێ کورد ئەوها بێژیانی. هەتا کوکەی ڕۆڵەی کورد ئەوها ببتە قوربانی، بۆچی دەبێ ڕۆڵەی کورد سواڵکە بۆ پاروەگنانی. کەتینە زەمانەچی برا لە برای ناڕوانی، کەس ئاگای لە کەس نییە لەبەر پارەی گیرفانی. کابرا گیرفانی پڕ بێ جێ ناداتە ویژدانی، ئاوڕۆ ڕەفیقایەتی بووە بە بازرگانی. ئاوڕۆ گەر پارەت هەبێ لە لای خەڵکی گرانی، گەر پارە و پوڵت نەبێ یەعنی کەم و هەرزانی، هاوڕۆکە دۆستایەتی بوویتە جێنی گەرانی، خراپ هاتیتە سەرم بێدین بووم وەک شەیتانی، خراپ هاتیتە سەرم بێدین بووم وەک شەیتانی، شەرت بێ ئەمنیش لە ڕقی دۆستی خزم و جیرانی، شەرت بێ ئەمنیش لە ڕقی دۆستی خزم و جیرانی، مۆنیکایەکی دەکڕم ڕەش دەکەم جامەکانی، خۆمی لێ نەشعە دەکەم دەبمە چەرچی دەرمانی، هەر لە سوێنێ زووتر نییە لەگەر مەلای بەیانی، بە باشماخیدا دەڕۆم ناچمەوە پەروێزخانی، دەڕۆم بۆ شاری سەقز دەچمە ماڵە ڕەحمانی، سەد کارتۆنی لێ دەدەم باریان دەکەم بە پانی، بەڕێی قاچاخ دێمەوە ناچمەوە ڕێی قەپانی، بە قەڵازێ و بەڕانیە و بە حاجیاوە و گرجانی، بەس ماقوڵی دێمەوە ناچمە هەی بە سوڵتانی، جادەکی پێ دەزانم دێتەوە کەس نەزانی، دەست بەو تەوزیحەی دەکەم لە هەولێر و سلێمانی، 15 سارەوی شەیکەم ناهێڵم کەس بزانی، دەبی سارەچکە ئەوڕۆ ببمە ساحێب 20 خانی، بەڵام هەوکارەی ناکەم سەد نەعلەدە لە شەیتانی، زۆر جاران بە خۆم دەڵێم ئەمە تۆ مسوڵمانی، لێ دەهێمن مامەندی لەسەر نزمێ دۆمانی، دەی هەڵلە کاکەمەندە شازی کامێرەوانی، ئەو گەعدە لە بۆچەیە مەخسوس بۆ کاگەیلانی، بۆ کاگەیلان لایوەری مەردە ڕادەگرێشانی، تاکاری بەلاشاوێ چاکم گۆ چاکم زانی، بۆ موسە شێخ مەحمەدی تاکە ئەتۆ برامانی، فریادی 99ی بانەم تەبارگرانی، دۆستم شکر حەلاقە لەو بەندەی لێرەی دەڵێم گۆرانی، عومەری عەبدۆ ڕەشی ئەتۆ برا و برامانی، بۆ عەبدۆ ڕەشی دەیڵێم لەسەر نزمی دۆران، لەسەر نزمی دۆمانی، مام سەیدی جوانی دەڵێ، مام سەیدی جوانی دەڵێ بە نزمە و بە حەیرانی، ئاگەر دێتە گۆرانیە کەس وەگوی لێ نازانی، ئاگەر دەکەوتە بەندان کەس وەگوی لێ نازانی. بژی. ئای کوردستان وڵاتەکەم بەهەشتی گشت جیهانی، تا دنیا بە دنیاە لای دڵی هەمومانی، هەر لەگەڵی کوردوانە ئازای و بەرخودانی، فیدای ئەو ڕۆڵە کوردم سەژی دەکاتە شانی، گیانی خۆی فیدا دەکا بۆ خاک و نیشتیمانی، سلاو لە هێزی پێشمەرگە چۆن ناکاتن مەیدانی، ئەو خاکەی دەپارێزی لە دەستی دوژمنانی، دەبێ میللەتی کوردم چی بوو بێتن تاوانی، تورک و عەرەب و فارس بووینە دوژمنی ژیانی، هەموو چاویان بڕیتە نەوت و خاک و سامانی، هەر یەک ئەو بە جۆرێکی دادەڕێژە پیلانی، لە سایەی دوژمنانە دوشمان دێ ماڵوێرانی، هەر ڕۆڵەی ئەو گەلەیە دەبێتن بە قوربانی، گەلی خود بە تەنیایە خودایە پشتیوانی، هەرچیە دش بەو گەلەیە نەفرەت بێ لە ویژدانی، مسوێن لە هیچ کەس ناخۆم سوێن دەخۆم بە قورعانی، کوردستان وەک دایکمە گیانم لێ بە قوربانی، سڵاو لەو ڕۆڵە کوردەی دەمرێ بۆ نیشتیمانی، کاتی هاتووە گەلی کورد بیبەستنە و پەیمانی، میللەت هیوای بە تۆیە سەرۆک مەسعود بارزانی، دووبارەی دەکەمەوە دەبا دنیا پێبزانی، هەموو چەکداری داعشی قاعیدەی ئەفغانی، سوپای حەیدەر عەبادی و شیعەی عەلی سستانی، نا هەموو میتی تورکی و نە پاسداری ئێرانی، بەخۆی و بە سوپاکەی وا قاسم سولێمانی، نە شەبیعەی بەشاری و چەکداری تاڵیبانی، بەخوای هیچی نابێتە یەک شەربانی کۆبانی، وەک یەکێتی و پارتی وا هاتمەوە مەیدانی، سەر و ڕدێنم سپی بوو وەشی حاجی ڕەحمانی، هەر پای زندار ببووم ساڵعی بەڕی نەیزانی، ئەو زندە لەکنە من بوون هەفتێشی بە میوانی، هەندێک گەفیان دەکردن دەیان گۆ مسلمانی، نێوی زندەکانم گۆ دەکن مەلا عوسمانی، 200,000 سەلام وەلێک وەک عەلی بەردەشانی، بە شادی عەبدۆ ڕەشی یادی دەکەم بە زوانی، چون عومەر کوڕی تۆیە دوایە نەڵێی نەیزانی، گەیلانی دلایوەر هەی هەڵدەڵێم بە زوانی، بۆ موسا شێخ مەحموودی یادی دەکەم بە زوانی، بەندە شکر عەلاقیم دۆستی کاکە گەیلانی، فریاد نواتونۆ هەروە دەبێ گۆرانی، بواری بەلاشاوە و شادیاری نەخانی، یادی مام عەلی دەکەم مەز دەکەم چاوەکانی، بۆ کاک عەلی نیرۆیی مەردی و لە مەردەکانی، لەگەڵ ئەمە بەندۆیمە وەستایە لە گۆرانی، من دەزوانم تەسویرکە شازی کامیرەوانی، هەیە من پایانەی بێنم کاتی هات بۆ پایانی، زۆر لە تایم لایدایە و سوێن دەخۆم بە قورئانی.